جۆش و خۆشی گۆڕانخوازان و هەوادارانی لیستی 342 بزوتنەوەی گۆڕان لە سنووری گەرمیان تا دێ زیاتر دەبێت و تاکید لەوەش دەکەنەوە بەردەوام دەبن لەسەر سەرخستنی لیستی گۆڕان و کاندیدەکانی. من شانازی بەوە دەکەم کە تاکە گەنجێکم بۆ یەکەم جارە دەنگەدەم دەنگەکەمیش بۆ لیستی گۆڕان نەبێت، بۆیە چونکە داکۆکی لە مافی ئاژاران دەکات، داکۆکی لە گەنجەکان دەکات، بۆیە بەڵێنەکەی کاکە نەوشێوان دووبارە دەکەینەوە کە لەسەر ڕێبازەکەی بەردەوام دەبین و هەمیشە ڕێبازەکەی بەرنادین. بەڵێ بۆ گۆڕان بژی گۆڕان ناحی باوەنوور هەروەکو جارانی پێشوو چۆن خەڵسی ڕەوانی گۆڕان جۆش و خۆشێکی تایبەتیان هەبوو بۆ بستنەوەی گۆڕان، لەبەرەوە بستنەوەی گۆڕانیان بە تاکە حزب و لایەنی سیاسی ئەبینی بۆ بەدەهێنانی ئاوات و ئامانجەکانیان، لەبەرەوە تەنیا لیستە کە خەمخۆری هەژارانە. گۆڕانە دەنگم گۆڕانە، سەر بە ڕێبازی کاک نەوشیروانە، چۆن بیرت ناکەین باوکی هەژاران سەر کردەی پاکی خاکی کوردستان. پێشکەشە بە هەموو گۆڕانخوازە. ئامانجی ئێمە بەدەستهێنانی زۆرترین دەنگە لە سنوورەکەمان و هێشتنەوەی بزوتنەوەی گۆڕانە وەکو هێزی یەکەم لەم ناوچەیەدا، چونکە 26 ساڵە تەمەنم 26 ساڵە هەتاکە و ئێستاش خۆشیم لەم هەرێمە نەمدیوە، خۆشیم لە ژیانە نەدیوە. هیوادارم خەڵکی کوردستان ئەتر بەسە. بەمەبەستی سەرخستنی لیستی گۆڕان لە پارێزگای دیالە لە ئێستادا گۆڕانخوازانی قەزای خانەقین بە گەرمی هەڵمەتی بانگەشەی هەڵبژاردنیان دەست پێکردووە و وە خۆیان دەڵێن لە ماوەی چەند ساڵی ڕابردوودا یەکێتی و پارتی نەیتوانیوە داواکاریەکانیان لە سنوورەکە جێبەجێ بکەن و لە ئێستادا تەنها ئومێدیان لیستی گۆڕانە. لە سەرانتاسە لە پارێزگای دیالە بانگەشەمان کردووە، ئەمشو دەستمان کردێ بە بانگەشە بۆ ئەو کاندیدە. ئیتر لەسەری ڕێبازی باوکی هەژاران کاک نەوشیروان داوا لە شاری خانەقین ەکەم چەند ساڵە متمانەیان دایانە ئەوان هیچیان نەکرد. ئەمجارە متمانە بدەن بزان ئیمە چیەکەین، بزان فکری ئیمە و پرۆژە ئیمە چییە بۆ خەڵکەکە. ئێمە وەکو هەواداران و لایەنگرانی بزوتنەوەی گۆڕان پەیمان ئەدەین بە کاک نەوشیروان مستەفا لەسەر ڕێبازەکەی بەردەوام دەبین. داواکاری لە خەڵکی کوردستان دەگمان پێ بدەن بە ئەم دزوو جەردە و گەنداڵانە ڕاماڵی من و ئیدارایی نەهێلی من شکۆ بۆ مامۆسابی هێنەوە هێزی پێشمەگە ڕێک بخینەوە. هاوڵاتیان سیاسەت و هەوڵەکانی بزوتنەوەی گۆڕانیان لە پەرلەمان و حکوومەت تاقی کردەوە. پێیان وایە گۆڕان تاکە حزبە بتوانێت داکۆکی لە مافی هەژاران بکات و هەوڵ بۆ چەسپاندنی یاسا بدات لە دام و دەزگاکاندا. بەختیارکاکە کێنێن گەرمیان.